دەی دەی دەی. ئەوە تایبەت و مەخسوس بۆ کاک حەمە دۆلارە، بە داوای ئەو دووبارەی دەکەمەوە. بۆچی دەبێ بەشم بێ خەم و ناخۆشی وابچی؟ بۆچی دەبێ بەشم بێ خەم و ناخۆشی وابچی؟ تۆ بڵێ چارم چ بێ لە دەست قەدەر و گەردوون؟ بۆ لەیلاکەی دڵی خۆم دەمێکە بوومە مەجنون، کۆڵ نادەم و ناوەستم، ناکەوم مات و زەبوون. پێم سەیرە لەم سەدەدا ئەوانەی هاتون و چوون، بێ پایە و بێ بنەما، بێ تاقیکاری و ئەزموون. من ڕێگای خۆم گرتە بەر، بەردەوام و ڕاست و ڕوون. دنیا بۆ کەس نامێنێ مادام نەما بۆ قاڕوون. بۆ محەممەد مستەفا و شکست بیروی فراتون، بەداخەوە کەسانێک هەر دەڵێی بووک و خەسوون، بەداخەوە کەسانێک هەر دەڵێی بووک و خەسوون، هیچیان نییە بۆ وتن بۆ من لە شەقۆی منەسوون. بۆ کاک حەمە دۆلارە ئەمە پێشکەشە بەتون، داوای ئەو گۆرانیەی کرد دووبارەی کەوە عەلی، ئەوە پێشکەشە بەتون، ئەوە پێشکەشە بەتون. ئەوەی سکاڵای ئەم دڵای من لەلای خودا باز بکە، سکاڵای ئەم دڵای من لەلای خوداش باز بکە. هەر دێنا مەرد و ناپیاو دەچن باسی من دەکەن. ئەوەی سکاڵای ئەم دڵای من لەلای خوداش باز بکەن، هەر مەرد و ناپیاو دەچن باسی من دەکەن. بە درۆ بێ یا بە بوختان خوا من ڕوو ڕەش دەکەن، بەڵام من وەک ئەوان نیم، بەڵام من وەک ئەوان نیم، برایەتیانەکەم، بەڵام من وەک ئەوان نیم، برایەتیان دەکەم. هەرچی عادزی کردوم گەردنی ئازادەکەم. هەر کەس دڵی شکان و گەردنی ئازادەکەم، چونکە مردن لە ڕێمە داوا لە خودا دەکەم. بۆ کاک حەمە دۆلارە بەدڵ خزمەتی دەکەم. زانیارم شەو باژەیڵێم، زانیارم شەو باژەیڵێم، وا تۆ بارانیانەکەم. لە خزمەتمان ڕازدەرم دەبێ دەستخۆشی لێ بکەم. هەڵبەت مەتک تەسویرکە برا کامێرەوانەکەم، هەڵبەت مەتک تەسویرکە ئەم شەو زمانی دوژمن لە پێنجێوە ڵاڵەکەم. ئای هەموو ڕێیەک نابەسترێ وای دانا پەروەردگار، هەموو ڕێ نابەسترێ وای دانا پەروەردگار. لەسەرم هەموو ڕێیە بە دوور کەوتن بووین ناچار. خوا نەفرەتی کردووە لە خاین و لە بەدکار، لەوەتەی ئەوەی ئەبێتە باعیسی دوو ئەوین و دوو دڵدار. دڵتەنگم بەوەی کە بووینە بە یەگانە و ڕێبوار، دڵتەنگم بەوەی بووینە بە بێگانە و بەڕێبوار. لە جێگای خۆش. خۆشەویستی دامان گرتووە بەکار، چۆن دەبوو باوەڕ بکەین بە شەیتان و بە شۆفار، خوا ڕەوقی لێ گۆڕین کەوتوینە سەر ڕێگای لار، خودا ڕەوقی لێ گۆڕین کەوتوینە سەر ڕێگای لار، پایزمان کردە هاوڕێ چون دەرکەوتین لابار، دابڕاین لە بولبول و پەنامان بروە بۆ مار. ڕووناکی ڕێگای خۆمان گۆڕیوە بە ڕەش و تار، ئیتر بە نەسیحەت بێ دووربین لە قین و لە قار، ئیتر بە نەسیحەت بێ دووربین لە قین و لە قار، چون بەخت هەموو تەمەن دەدا لە ڕێگایەک جار. هەڵبەت مەتک تەسویرکە بای بدەمەوە ئەوجار، هەڵبەت مەتک تەسویرکە بای بدەمەوە ئەوجار، شێڕقی لە هەڵمەتە بۆ خۆم پێی دەڵێم لاسار. مەنتک پیاوەتی جەنابتم، مەنتک پیاوەتی جەنابتم، نووسیوە تۆ بە خودکار، هەرگیز لەبیرم ناچێ سڵاو پیاوی بەدەمار، هەرگیز تۆم لەبیر ناچێ سڵاو پیاوی بەدەمار. ئای خۆزگەی ڕابردووم نییە بێمەوە بۆ مناڵی، خۆزگەی ڕابردووم نییە بێمەوە بۆ مناڵی، تەنیا گەڕانەوە تا مێشک و دڵ دەکا خاڵی. لەناو خەڵکا بێدەنگم هەموو پێم دەڵێن ڵاڵی، لەناو خەڵکا پێم دەڵێن، لەناو خەڵکا بێدەنگم هەموو پێم دەڵێن ماڵی. بۆ کاک حەمە دۆلارە، بۆ کاک حەمە دۆلارە، ئای لەم وێنەی شمشاڵی. بۆ کاک حەمە دۆلارە بەسەر دوژمن تا زاڵی، کاک حەمە باشی دەڵێم دام ناوی لە جێی خاڵی، کاک حەمە باشی دەڵێم دام ناوی لە جێی خاڵی. بۆ کاک حەمە دۆلارە بەسەر دوژمنا زاڵی، بۆ کاک حەمە دۆلارە بەسەر دوژمنا زاڵی، عەلی ئەمشەو بۆ دەڵێ کاک حەمە بۆتە خاڵی، دەبێ باشت بۆ بڵێم، دەبێ باشت بۆ بڵێم ئەڵا.